ئەم کاتتان باش استراتیژی ئەم شەومان لەسەر کۆچی لاوانە بۆ هەندەران لەم چەند ڕۆژی ڕابردوودا ئەو دیمەن و ڤیدیۆ ناخەژێنانەی کۆچی لاو و منداڵ و خێزانی کورد لەسەر سنوورەکانی بیلاڕووسیا و پۆڵەندا لەسەر شاشەی تەلەڤیزۆنەکانمان دەیانبینین و هەموو ئەو بەسەر هاتانەی بەردەوام لە خەڵک و سۆشال میدیاوە بۆمان دێن گریانێکی قوڵ بە ناخمان و تەزێکی نامۆ بە ژیانمان دادێنن سیارگەلێک لە بەردەمان خود دەبنەوە کە ئاخ و هۆکاری ئەو لێشاوە کۆڕەویە چییە ئایا ئەمە دیاردەیە کە و ڕەهەندی سیاسی هەیە یان گرفتی کۆمەڵاتی و ئابووری پاڵنەری سەرەچین بۆ کۆچ ئاخۆ تاکەی کۆچی لاوانمان بۆ هەندەران بەردەوام دەبێت لەوانەش گرنگتر ئایا حکوومەت و خێزان و کۆمەڵگا ڕۆڵیان چییە لە چارەسەرکردنی ئەو گرفتانە بۆم مەبەستە میوانداری هەر یەک لە بەڕێزان ڕێبوار بابکەی سەرۆکی لێژنەی پەیوەندیەکانی دەرەوە لە پەرلەمانی کوردستان و هەروەها لە بەریتانیا و بە ڕێگای سکایپ بە ڕێز کاک دەشتی جەمال سەرۆکی فدراسیۆنی سەرتاسەری پەنابەرانی عێراقمان لەگەڵە بەخێرهاتنتان دەکەین کاک ڕێبوار لە جەناب تۆ دەست پێ دەکەم ئەو وەکو گوتم ئەو دیمەنە ناخەژێنانەی کە ڕۆژانە دەیانبینین چەندان کەس گیانیان لەدەستداوە ئەم لێشاوەی کۆچێش بەردەوامە هۆکار لە پشت ئەم لێشاوە زۆرەتیەوە ڕێگای ئێوە وەکو پەردەمان وەکو ئەو لێژنە بەرپرسیارە لە پەردەمان چیتان کردووە بۆەوەی چارەسەرێک بۆم گرفتە بدۆزنەوە سپاس بۆ دەفەتە ڕاستیەکەی و بابەتە ئمە لە زۆرێک لە میدیاکان لە عەرەبی و جیهانی و کوردی قسەمان لەسەری کردووە بە تایبەتی ئاماژەمان بە هۆکارەکان کردووە هۆکارگەلێک هەن لە پشت چوونی گەنجی ئێمە بۆ دەرەوە داوای مافی پەنەبەرێتی لە وڵاتانە دیارە ئێمەش وەکو هەرێمی کوردستان دابراونین لە ناوچێک کە پێدەڵن ڕۆژهەڵاتی ناوین لەو ململانەیانەی کە کرێ لە نیزاعاتی سیاسی نیزاعاتی مسلح ئەوانە بەڵام بە خۆشببختانە ئەوەی کە کۆچی گەنجی ئێمە وەکو هۆکارێکی سیاسی جیاکاتەوە لەگەڵ گەنجی وڵاتانی دەوروبەر تەنانەتەوە تورکیا ئێرانە یەمەنە ئەفغانستانە سۆماڵە لە ئەفریقیا لە ئاسیا ئەوەیە کە هۆکاری سیاسی و نیزاعاتی مسلح و چەکداری ململانەی چەکداری و جەنگ و ئەوانە یان نەبوونی مەساحەیەکی ئەو تۆ لە ئازادی دەربڕین لە گروپە تەجەمعاتی سیاسی لە میدیای ئازاد ئەوانە پاڵنەر نین یان هۆکار نین لە هەرێمی کوردستان بۆی کە پاڵ بە خەڵکی ئێمە و بنێ بە تایبەتی شەریحی گەنج بی لۆ بکاتەوە بچێتە دەرەوە بەڵکو هەندێک کۆمەڵ هۆکاری ئابووری کۆمەڵایەتی تەنانەت هەندێک ئۆکاری شەخسیش لە پشت ئەوەیە کە گەنجی ئێمە بیر لۆ بکاتەوە بچێتە دەرەوە بەڵام بە دەرەجەیەک هۆکارە ئابووریەکانە بە تایبەتیش نەبوونی دەرفەتێکی کارە بۆی کە ئەم گەنجە بتوانین لە هەرێمی کوردستان لە ڕێی ئەم دەرفەتی کارەوە بتوانی خۆی بژێنی ئەوەی من ئاگادار بم حکوومەتی پەرلەمانی کوردستان بڕیاریدا کە لێژنێک پێک بێنە سەردانی بیلاڕووسیا بکە مەبەست لەم لێژنێ و لەو سەردانە چیە ئێمە وەکو لێژنەی پەیوەندیەکانی دەرەوە و ڕەوەندی کوردستانی لە 20 دەی ساڵی 2020 یاداشتێکمان بەرز کردەوە دامانە دەسەی سەرۆکاتی پەرلەمان داوامان کرد کە دانیشتنێکی تایبەتی پەرلەمانی کوردستان بە حضووری وەزیرە تایبەتمەندەکان لەسەر ئەو پرسە کە ڕەندێکی ستراتیژی و وەتەنی هەیە بۆ هەرێمی کوردستان لەبەرەوەی سەرمایەکی مرۆیی گەورە خەریکە کوردستان جێ دەڵێ ئەو سەرمایە کە پێدەڵێن شەریحەی زیندوو وەی کە هەموو تەوقعات و هەموو بڵێن ئایندەی لەسەر ئاوایە کرێ خەریکە کوردستان چۆڵەکە فعلاً یعنی لە 25 یازدەی 2005 دانیشتنەکە کرا دانیشتنەکە لە بەرنامەی دانیشتنەکە تێیدا بۆ فقەرێک کە لەسەر ئەو پرسە قسە بکرێ بە ئامادەبوون و پێنج وەزیری تایبەتمەند بەڵام بەداخەوە بۆی پشێوی هەندێ پەرلەمانتار لە ئۆپۆزیسیۆن و لە دەسەڵاتیش و بەهۆی ئەو تەپ لە لێدانەی کە دروست بوو دەرفەت نەدرا و دەلیڤە نەدرا کۆبوونەوەکە دانیشتنەکە لەسەر ئەو پرسە گرنگە بچێتە ڕێوە من خۆم بەش بە حاڵی خۆم وەکو سەرۆکی لژنەکە تکاو ڕجام لێ کردوون یەک بێ پێم وتن تکاتان لێ یەکەین کە دەرفەت دەن با لەسەر ئەو پرسە گرنگە قسەوان قسە بکەین وە بزانین حکومەتی هەرێمی کوردستان چی لە هەک بەدایە بۆ چارەسەرکردنی ئەو وەزیرە تایبەتمەندەکان باوەرتان هەبێ ئەوانە ئێستا بەشێکی کە شین و گری ئەکەن بۆ پرسەکە هەر ئەمانە بوون کە خۆیان بە منیان وت بابەتەکە گرنگ نییە کامە وەزیر بانکراوە بۆ پەرلەمان بۆ قسەکە ئەو کاتە کۆمەڵێک وەزیرمان بان کرد ئەوانەی کە معنی بوون پێی وەزیری پلاندانانە وەزیری ڕۆشنبیریە وەزیری کار و کاروباری کۆمەڵایەتیە چەندین وەزیری دیکە بەڵام دوای ئەوە ئێمە کۆڵمان نەدا بەردەوام بووین ئێمە ئیستیزافاتی وەزیرمان کرد بۆ لژنەکەی خۆمان وەزیری ناوخۆمان بان کردووە سەرۆکی فەرماگەی پەیوەندیەکانمان و خەڵکی دیکەمان بان کردووە لەسەر ئەو پرسە
لە دوا یاداشت و دوا داواکاری ئێمە کە بەرزمان کردەوە بۆ سەرۆکاتی پەرلەمان داوامان کرد وەکو لژنەی خۆمان ئەبێ سەردانیەکی مەیدانی خەڵکی خۆمان کەین لە وڵاتانە بۆی تێبگەین بە واقعی معاناتیان ببینین بزانین لە دیوە قانونیەکەی چیمان پێکرێ لەبەرەوەی کە اتفاقیەکەی جناب شتەزانی اتفاقی جنێفی ساڵی 1951 بپێ و اتفاقی کە پەیوەستە بە مافی پەنابەران دەبێت وڵاتانە مامەڵەیەکی لە چوارچێوەی ئەم اتفاقی بکەن لەگەڵ مهاجرین و پەنابەران بەڵام ئەوەی کە ئێستا دەگوزەرێ لە سنووری بیلاڕووسیا وڵاتانە بەدەرە لە اتفاقیەکە بەڵکو وەکو کەرەستەیەکی سیاسی بەکاردێنن بۆ ئەوەی جۆرێک ئێمە وەکو لژنەی خۆمان کە بڕیارە سەردانی پۆڵەندا و بیلاڕووسیا بکەین ئەمانەوێت لە دوو بعدەوە ئەلبەتە بەیانی کۆبوونەوەیەکمان هەیە بۆی کە بەرنامە ئۆجندای خۆمان دیاریکەین لە سەردانەکە یەشەکیان لە بعدە یاساییەکەیە دەمانەوێت بزانین چەندە ئەم وڵاتانە حکوومەتی ئەم وڵاتانە مامەڵەیەکی تەندروستی یاسایی لە چوارچێوەی اتفاقیاتی دەولی مامەڵە لەگەڵ پەنابەرانی ئێمە ئەکەن چەندە توانراوە و پەنابەر وەکو مرۆڤ وەکو پەنابەر مافی دەستە بەرکراوە مافە یاساییەکانی هەڵوێستی یاسایی ئێمە بۆی کە قسەیان لەگەڵ بکەین چییە دیوەکەی دیکە کە دیوە مرۆییەکەی بزانین معاناتی خەڵکی مە چییە؟ ئایا بەشێکیان ئەیانەوێ بگەڕێنەوە ئەگەر بگەڕێنەوە بۆی تەنسیق لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان لەوێشەوە لەگەڵ حکوومەتی عێراق بتوانین بیانهێنینەوە یان چەندە ئەتوانین لە معاناتیان کەم بکەینەوە کاتێک ئێمە قسە لەگەڵ حکوومەت و بەرپرسانی یان لەگەڵ ڕێکخراوە نێو دەوڵەتەکانی ئەوانەی لە بواری مرۆیی لە بوارانە ئیشەکەن بینە سەرخەت لەگەڵیان بۆی کە هاریکاری لۆجستیان بکەن هەموو ئەوانە ئامانجی ئێمە دەبێت لە سەردانەکەمان ئیشاڵە بۆ بیلاڕووسیا بۆ پەڵۆنیا لە بەریتانیاوە کاکدەشتی جەمالم لەگەڵە بۆ قسەکردن لەسەر ئەم پرسە گرنگە کاکدەشتی ئەم کاتەتان باش تۆ وەکو کەسێکی شارەزا لەم بوارە و چەندین ساڵە خەبات دەکەی بۆ مافی پەنابەرانی نەک هەر کورد بەڵکو عێراقیش لە وڵاتی بەریتانیەوە ئاگاداریشی کە ئەوروپا لە چ دۆخێکدایە و پەنابەران لە چ حاڵەتێکدان پێدوایە ئەوەی کە ئێستا دەگوزەرێ ئەو لێشاوە گەورەی دەبینی کە خەڵک دەچێت بۆ بیلاڕووسیا کە ئێمەی کورد بەشێکی بچووشین لەو گرروپە یان لەو نەتوانەی کە ئەم ڕێگایە دەگرنە بن بۆی لەوێەوە بێن بۆ پۆلۆنیا لەوێشەوە بۆ ئەڵمانیا خود وڵاتانی دیکە بەڵام ئەوروپا و یەکێتی ئەوروپا و تەنانەت بەریتانیاش کە ئێستا لە دەرەوە و یەکێتی ئەوروپا خەیرانی گەورەی ئابوووریان هەیە بارگەی ئەو هەموو لێشاوە پەنابەریە دەگرن ئێستا بەڵێ تەوان من لەو جێگەوەوە باسەکەم کە هەروەک بەڕێستان لە سەرەتای بەرنامەکەی ئاماژەتان پێکرد سەبارەت بەم ڕووداوە ناخ هەژێنەی کە دوێنێ زوومی هەموو کامێرەکانی دنیا چووە سەر ئەو شەفۆلە گەورەیە لە شاڵا و گریان و هاواری دەیان لە ژن و مناڵ و پیر و پەکەوتە لەسەر حدودی سنوورەکانی وڵاتانی ئەوروپا ئەمە جارێکی تر دوو ڕووی سیاسەتی وڵاتانی ئەوروپا لە پەیوەند بە مافی مرۆڤ و مافی پەنابەریەوە ئاشکرا دەکا کە ئەو ئیدیعانەی کە یەکێتی ئەوروپا لەسەر مافی مرۆڤ و لەسەر مافەکانی پەنابەران هەیانە و بینیمان بە چ شێوازێک لە توندکردنەوەی سنوورەکان تا غازی فرمێز لێدان لە پەنابەران و غازکردن بە چاویانە و تەقەکردن و فشارهێنان لە ڕێگەی فڕۆکەوە بەسەر شەوانە بۆ ئیزعاسکردنیان و وەزەخەتێنان بۆ ئەوەی کە ئەو پەنابەرانە بگەڕێنەوە بە لە رووسیا هەروەک بینیشتان پەنابەران کەوتنە نێوان یاریەکی سیاسی ماوەڵەیەکی سیاسی سەرجەم وڵاتانی ئەوروپا وە کێشەیە کە ئەمڕۆ لەگەڵ بە لە رووسیا هەیانە و بەلۆر رووسیش مەسلەی پەنابەری کە کردووە بە کارتێکی سیاسی لەگەڵ وڵاتانی ئەوروپایە دیارە ئەمە ڕووداوێکی هێزگار ناخەژێن بوو بەڵام پێم خۆشە لەو جێگەیەوە بڵێم لەسەر ئەو قسانەی بەڕێزی میوانەکەت بەڕاستی من دەڵێم نە پەرلەمانی کوردستان و نە حکومەتی هەرێمی کوردستان هیچ شتێکی لە هەکبەیان نییە و داواشیان لێ یەکەم سەردانی ئەو وڵاتانە نەکەن ئێوە زۆر باش دەزانن خەڵکی کە لە کوردستانە گەنجێ ژنان و پیر و پەکەوتەیە کە لەو کۆمەڵگایە هەڵدێت سی ساڵ دەسەڵات و برسێتی و هەژاری و نەداری و دۆخێکی نەخوازراوە کە ئێوە بەسەر خەڵکی کوردستانە داتان سەپانووە ئەوەی پەرلەمان
ده سال یان 12 سال بر لیست یاداش مخسته سرمیزی پارلمان همو کابینه یک به دوایا ککان کورن چشی گنجان حکن کورن چشی او پناورانی ک لولاتانی دراسه جیریان کردو او دیان جنازانی ک لولاتانی دراسه نیژراون او دیان انسانانی ک به سروشن بون بلنتان به امدا پارلمان نهایتی حکمتی ارتشی اوکات نگیاداش تکتان خلاص زبال دانه و هیچ کدام وازکانی خود تان جبرجی نکن خالق بدوای خالبجارت نکانو با یکود کرد نوا اما پیامی که اوی دنیا رویدا پیامی که لمس روز را بر دیده آگاداری خالق لذت یه و حال ده گای روما کن ولاتانی اروپا یه و هیستن لحق بیانیه بخیری تقدانی اوان امضا کرده که چرا نوسی اوان شاری نانیان لر ری اولاتا باره نا اصایی که پولونیا را گیندو و او باره نا اصایی که پولونیا را گیندو و ها با او قیرانی که لسر سنورخان یعنی لگل بلاروسی هر وها او ای که او هشداری که یچتی اروپا دایت با بلاروسیا که پنابر و کچکی چی سیاسی بکر نهنه و او هشداری که امریکا دعوت به بلاروسیا که او کار دکات کاری که قزوین پیشتریش ولاتی هاشه و هبا با او مبسته پنابر یعن وکو چک اک بکار هینا وکو گوتیم ایمه کرد بشه چی زور بچوشین لو قیرانه گوره و او قیرانه تنها لکردستانی لزور ولاتی دنیا هی تنانت لهندگ لولات پیشکوتوکانی دنیاش همان شده که خلق کز دکار شوینه با شوینه چی دکار با هوی باری آبوری و بلام آیا بلاروسیا بچه تا جر او فشارانه و باوی چاره سرک بوم دخ بوم خیرانه بود از تو لذای ام فشارانه بله هر وقت نسرت او آمادم پیکر بله روسیه و ام مسئله که با کارتی سیاسی معمولی سیاسی هر وقت چون حکمتی ترکیه چند سال بر لیز دا به مسئله پنابران و بدوای او رودوانی کل ادلی بر روی دا با افشار بینه با چیتی اروپا و رازیان که با سیاستانی که ویز بیبات پیش روا درگای کرد و خویان شاروانی کن خالقیان هانه یا که بیان خانسر سنوری یونان بوی لرگای یونان و افشار بیانن بوی چیتی اروپا و امتیازی بیورگنن بلا روز خریک همان ام سیاستا لبرانبر چیتی اروپا دوائی اوی که گماروی سیاسی گماره عبوری خراوات سر دوی بم رگیا لرگای کیسی پنابره و افشار بیانن بوی چیتی اروپا بوی که او گماروی لسر لابنو و مل بدن با داخوازه کانی و پسنا پای گفتوگو کردنو لگل یعنی هر بویا امرو با پیچوانه شو ولاتان یکیتی اروپا باری نایساییان را گیندوا و هر ازده هر ام بیانیه سروک وزیدانی لیتوانیا سردانی هیزکانی خوی کردوا حکمتی المانیا داوی لولاتانی تری اروپا کردوا که هیزی پولیسی زیادر بنیرن دزگاکانی فورنتیس که دزگای اکن بسدان ملیار یورو اخریت خصمت یانوا نیراون بوی سر سنورکان تون کنو اما سرباری تون کرنوی مرزی لاتیویا، مرزی پولانیا، مرزی لیتوانیا و جگل لوش لناو خوش دیان پنابر هر ایستا لنیو گرتوخانه دست بسرکان چل لیتوانیا، چل لپولنده، لحلو مرزی چی هزگار خراب داشت یان بسر دبن هر وقت امرو ایم اقلاو من کردو تو دیونو امرو نارضایتی بر فراوان بو لنیو او کمپانیا ولامی او حکمتانه لکاتی که ادعای دیموکراسی کن لکوانی که ادعای کن که اندام لیچیت اروپا پایمالی همو ستانداردن یو دولت کانه کن لباری مافی مروف و لباری مافی پنابر و دیان پنابر لوی ننی بیخوا لوضعی چی نخوش را جیان بسره بن داوی پنابریشان کردو دن مافی پنابریشان رتا کردو بوی او حل سوکلتی استه ولاتانی اروپا و لیتوانیا و بلروسیا و پولندا و لاتیویا و همه ولاتانی که پیچوانی همه ستاندارد جیان یعنی لباری مافی مروف و مافی پنابری و یه ملو باری و نارضایتی نامی من خطوط سر دادگای اروپا با مافکانی مروف و سر جم حکمتانی یکیتی اروپا و او مافکانی شا خلصو کوتی چی نامروفانا مامالاکن لبرانبر پنابران و ریخ رایوی نتوی گرتو کان من برپس کردوا بفوری ده به بهانه او پناورانه او بچن هر کستا سرما هر رشه مرجیان لیکا لماوی را بردو دا چوار کس مردون لو مرزه یکیان اولاتی هولیر بوا که شکری بوا بدلیل فریانه کوتن و احمال کردنی لو سنورا بدا خوش جانی لدست دا استا جانی صدان هاولاتی ریمی کردوستان لبردن بطرسی مرگاه که داشتی جمال لبریتانیا لگلم بوی زور سپاس با سرنجو تیبینی خانتن که ریبوار وکو گوتمن خلقیک
بیانی سپرد و لورگه خلقی که زور پاره خوره و خلقی که قاچاق سیاسی بم باره و دکه لحب برانبر اوش ده ولاتش وکو بیلاروسیا که دیجی منفکانی مروفه که باوری به حلب جردنی رابردونه با سروکی چی دکتاتوری هی و چندین کسی خوی زندانی کرده درگاهی چی کرده تو دوه یچیتی اوروپا ناچار بکه که باور بم حکومت نایاسایی بینن که بیلاروسیا ده هی لبرانبر ده خلکانیک بونه تا قربانی ایم وکو کرد، ایم وکو برپرز، وکو خیزان، وکو کاملگا پیوسته چی بکن باوی امشتان بکن بلان بر لوی ولامی و بسیار بده و تا وکو یسته چی تن کرده و باو کسانی لو رگای جانیان لدست داوی اخو داوی گرانه دکن با هرین بلا جاری حزم کرده و بررزه بو ما باید باوی که بیزانی با ایم چی من لحق با بو و چی من لحق باش ده هم حکمت یاریم کسان هم ایمش دیار او با خوی لندن شوینی گرمو هیچ کشی نیه دیوی با دنگ دعواکاری خلچی امونه چین که لمعاناتی که زور دان و او خوی لو موقع نیه با مبلی بچین یعن نچین تیرانینی او لایک او ایمال دمانی ایما اوی که لهم خوشی هم خلچیش که وکو او بیرکاتو باب زانی ایما زور من لحق ببو و تنانات حکمت یاری مکرسانش اسا دی مسیری او ترمی که او خوی باسی کرد کسو کاری که دعوان لیه کردم در مکان بود وینم من دست بچه لگال نوسینگ برای سرچ حکمت قصاب کرد راست خو سرچ حکمت ارکی هنانوی در مکه خصص سرشنی. بله. روزانه خلقی ایمال لیوی پیوندی من پیوکا باسی لمعانات کانی خوانکا دوای لیم آکا که بهانانو بچین. بله. ایمال ما وی رابردو پنجا و شش کس من او ایم هنامانو نه او برای زکنایی لخو نه او بر پرسی بابلن پلتفرمی پنابرانو آنها نام نشانه کی جورا عریزی لخو نه. پنجا و شش کس من هینا اگر ایمه نبواینه و نوسین بررس که مسئول بارزایی نبواه ایساش ابواه لجر چپو که چکدارکانی کسر با ارتشی ترکان لسوریه لناوچه عزاز لدسپیکی کورونا و تاوکو ایسا او خلکانه ایمه که گیریان خواه لولاتانه که کورونا تشنه یکرد صدان کس بلکو هزاره خلک من هینا و تاو او ایمه بوین اومد لسر آسی پرلمان ایمه یاداش من برس کرده تاو بخم معاناتی خلقی خوامانه و چوین و دعوامان کردو ایسا که ایم دعوایا که این بچین لگل معاناتی خلقی خوامانه و کو باسم که لسر دو آس امانویش که این آسی کن یاسایی ایم موقفی قانونی من چیه چون اتوانی لچوارچو یاسا کانا لگل برپرسانی مولاتانه قصب بکن بوی بلانی که معاملهی که تندرسیان لگل کن او بر رزش زانی هم خلچی کردستان زانی بله خوی امان بونمونه مثلا پولونیا اصلا پولونیا هنده کمپی درست کردو و خلکی ایمه که تیا نشتجیه کراوا معاملهی که تندرسی ها لگل ناکا او خلکی ایمه که اصلا پولونیا پیویسی بوی که ایمه بحانه اینه و بچین لگل برپرسان قصب کن لوی لگل ریخراوانی و دولتکانی بواری مروی قصب کن وی بتوانین لبواری لوجستی چیان بوب کن لبواری یاسایی او ایم این اتوانین وکو مؤسسه بکن نک خلکی جی که لیرو لوی ملا وکو حکمت هریمی کردستانش من وکو سروک او لجنه پیش ماه یک وزیری نو خوش مان بان کرد ایساش دوام من کردو وزیری نو خوب بیتا و بوی لسر پرسی که گرین که پیدال نوسینگه قاچاق چیتی لاری بکوسن ازانی دکتر او نوسینگانه باش کرد ویزای بیلاروسی اندابین کردو با خلکی ما ناکری لکات یک در تو بتوی معالجه معاناتی خلچی ما که لو سنورانا بلام لیره هند خلق قاچاق چیتی به مروه بکن ویزای ان بو دابین کن کشو هوایکه لبار کن بو که خلکی ما ابی ایما او ریگانه او ریکارانه که خلکی ایما لری او ری لو ریانه و اچنا درو او کشو هوایانه لبار بین لینا گرنه او کشو هوایانه هبه بو مو بس داوما کړه جاري کتر وزیري نه خو بانک نه چندین جار وزیري تایبت من بان بار کړو بولج نه کس اضافه مان کړو فرمانګي پیوندکان بر دوام لګولین او ایمین لګل حکومت هری بو کورسان که بشوي کی کرداري بدم داواکاری خلچې مو وشه لګل وزارت کان دي که یعنی او وهمه ک دروس کرا او ک اروپا به هشت ک خود د زانی من د زانم و زور به او پنا برانې کې سلس سنور خانو ان چندین سال شل ولات خان د شین د زانن اروپا او به هشت نه باسی لیو دکری تا و زوربه اوانی که دستون ما فی پناه برایتی هم پی نادری لکم پی که ده هل درین و تا اوکاتی بیزار دبن یعن ولاتا که انزی دین لین توشی چندین گرفتی درونی دبن ام کسانا چون بتوانین ام پیام جا اما یه چکا لحوکار سرککران که کاریگری که نرینی کردو تا بیر کرنه و هوشی بشک لگنجانی اما لسالانی رابردو هند خلق لیرو لوی لقلبی اپوزیسیون و لدروی اپوزیسیونش همیشه پیامی پروپاگاندایان با گنجانی ایم او بو که گنجی ایم به امید کن لولاتا اوی که پیدا لند دوزینوی درفتی کار او کانسپتا او ارکی حکومتی هریم کردستان که سازشی لسنا کن چه خوی وکو کرتی گشتی بی بایانده بی که چه لرهی کرتی تایبتا بلام پروپاگاندای فکری
ويشتا تشارشو ارهابي فكري وخلقي ديك ليبر بسياره بشك لو خلقاني اما وكنا مازج وكو سامبل هنا ومانا تو سمان لقال يان كردو وتويتي اما هل مثلا ثمن مواليد يان 2000 بو اما جان بو كردو ك اما هر حسمان ببوني خو مان كردو وكو گنج اوا جورج دراوين كم ولاته هيچ بيروزي تداني ام ولاته هي اونيه كتيدا بجي مثلا درفتيكا رنگتو امرو بوي هندي هلو مرجي داراي ابوري او درفتي كار دس نكري والله استاجا غير سيري ستاتستيك خام كن درفتي كار كدن لم ولات اي مزور باشتر بشكل ولات كان اوروبا يعني بون من من باب يضل ما مستاي شي زانكو بشهاده كي من او ما مستاي شي زانكو او باريك اللي روري دكري لاوروبا بشناك او باري او اوندش ورناغري كه ترى يعني ساعات ايشش كاج امريكاني ايشش وبزق الله هيك لاوروبا باذاني ظروف عمل لوي ظروف شي زور انا بس تكلي راوي بو خلشي ما لم راستيانا تاو كوستاتي نجيش اذاني خو يكشته خو مساله كوتش جاري بر لهم مشتك اي شكل ما فسر الشكاني مروف ولا جارنامي جاني ما في مروف اتفاقيه جنيف صالي زانو صوتو بانجاوي كما انا ما فدا بمروف لهر شوينيكي ام دنيا بي سرنشين بي يعني لو شوين انا بلام اگر كوتشك بتواني اسوي كانت بردمي رون بي و بقي شويني ما بستو ما في نشته جيبونت بدني خو كوتش كردنيش هندي ايجابياتي هي او ليش او بلين خلشي مال صالي هشتا كانوا نوتا كان كوتشانا كرد بون با بلين بالبشتي كي باش بو هريمي كرسان لروي سياسي ولا روي اقتصادي ولا صالي نوتا كان كريم لروي فكري ولا روي ثقافي وخلق لوي شهاده برزي هنا بسبوري جامان هي توانا وشياني جاجامان هي خلق مان هي لمراكز قرار لنا وندكاني بريارا نزيكا شش برلمانتاري كرد مان هي تنها لبرلمان السويد او كاتي خويا كوج بربون طبعا كتشون سد يعني الريان الاول اتانا كردو كوات كوج بري ديوي كي بوزيتيفا وديوي كي نرينيا بلام اويك ايما براسيليني جرانين اويك خلقي ايما كاتك لو هلو مرجي استا يشتي اوروبا تنانات بشنابستي باتفاقي جنيف ويا ساكاني خوي هموار كردو تو بوي كتون تر معمولا لقال كيسي بنابران بكا هلو مرجي سياسي نيوان يشتي اوروبا هندي ولات وكو تركيا وبيلاروسيا وانكا معامله ای که آبوري بازرگانی به خلشی ما کند هن لبردم لبرامر هندی دستکوتی دارایی یا لهندی دستکوتی سیاسی لحلو مرجی که آوادا اما دلنیان کاته که خلکی اما سر حالا گری رو ام ولاتانا لسنوری ام ولاتانا توشی ام معاناتانا بکه ایستا هیا بوی اگر تو تفضیلک بکی براوردک بکی لو معاناتانا که ایستا خلکی میتیا لگل او روشی ایستا آبوري سیاسی و کمالاتی هرمی کرسان کامی باشتر بوتو بو خزانه کت حال بته بی ولی هرمی کردستان باشه شیوه که استا که روی لأوروپا کردوه که راست رو کن لپرلمانی وکو سویز باست کرده او پوپولیزم در حتنی یا خود شانوی بریتانیا لناو یشتی اروپا هو کارکی یک هکاریخ پنابری کوتا که بوتا قیرانی چی گوره لأوروپا ده یعنی وکو سالی هشتا که نیو بخلچه ایما سادی خویانا گرنو بلان روتا پوپولیستا که کاریگری که زوری که هموار کردنوی یاساکانی ام مولاتانا بشک لروتی سیاسی پوپولیزم لام مولاتانا لسر حسابی معاناتی خلچی ما چونه دا صلاة طبعا که پیش اوی بچنه دا صلاة لکمپینی حل بجاردنه کان یعنی پروپاگنده اوان تا دا صالش بل لیسا تا شش سال بل لیسا هشت سال بل لیسا هر کسی نبو لپردامان دا یعنی لفرانسا یعنی لشوی نکانی دیگه دبینین ام پارت راست روانه چون بلی شاو دستون بو پردامان که کسی پنابری جی حکومت جا کواتا هم گیش اما جنگیش دروس کردو وکو تم لأوروپا یعنی جیانی پنابر تا ده دجوار تر لجاران اما نما چون بتوانین ام پیاما لگنج ولایی خوامم بگنین که ام ولات ایم زور باشتر اصلا چکر لوا خاله کی تری زور گرنگ اماجه پیپ کم اصلا زانی چتی اوروپا که بزانی تو هاولاتی هرمی کرسان مرف بنابرید نه داته زانی با بالضبط لبروی الله هرمی کرسان استقراری سیاسی تدا استقراری امنی تدا دیموکراسی تا که آلوگوری دا صلات لرگه صندوق کانی حل بجاردن وکره مساحه کی باشی آزادی هیا تجمعاتی سیاسی ہے بیرورای آزاد ہے اپوزیسیون آزاد ہے میڈیای آزاد ہے بلے من لبروی درفتی کارم نیا او مافت پینا دا مافی پینا بریتی دا دا کواتا امیدی اوش ما نما و خلچی اما کر رول لولاتانب که مافی پینا بریتی دا چجای اوی کر رگاکان زور سختن توشی و معاناتانی کیسا تیدان دا جین بوی اوی که پیویست بکن اما وکو پرلمانی کردسان
بدر له هر دنګي ډیر ولوي کبي هاشو هوشو تشويش لسر ارکی امه درس او کی امه دیکین ارکی کی سرتای خومانه او ما فیک یعنی د صلاتي کی مؤسساتي خومانه امانوي بکاري بینین بله لسونګي حس کردن مان با بلین بقولای معاناتي خلچ خومانه امانوي چیپ کین د امانوي تنسیق درس کین لګل حکومت اتحادي لګل حکومت هریم کوسان بردوام لسر خط بین بله او کی بکری بتوانی بکین بون مونه خلچ کی رنګ داوی او بکا بقره تواری بکرسان بله امش لو چوارچوي بتوانی هاري کار بین بیان ګرینین نو کاک ربور باب کی اندامی پردمانی کردستان لگلیم بوی با ام گفتگو گرنگه زو سپاسد دکیم هیوادارین کردستان آوادانو ولات آوادانو سروری مروف لم ولات ده هر پارز راو بید شوشتا شد.